ئەوەی کەسێک بکوژێ جارێتر بەهەشت نادینێ، خالدا فیها. هەرچەنی هەنی ئاراء هەیە ئەڵێ نا بەو ئایەتە نەسخ بوو، ان الله لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء. ئەگینا هەنێ زانا هەر لەسەر ئەو ڕەئیەن هەر کەسێک بە قەستی کەسێک بکوژێ جارێتر بەهەشت نادینێ، خلاص بڕیاری خوایە. ومن قتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها. جهنم و تیایدا بە خالیدی ئەمینێتەوە و تیایدا بە هەمیشەیی ئەمینێتەوە، جانەتر بەهەشت نادینێ. وغضب الله عليه، خوای پەروەردگارش غەزەبی لێگرێ براکە. دوای غەزەبی خوای پەروەردگار ئەمجا خوای پەروەردگار لەعنەتی لێ ئەکا، کە لەعنەتی لە کەسێک کرد لە ڕۆژی قیامەت خوای پەروەردگار سەیری ئەو مرۆڤە ناکا براکە. هەموو کەسێک خوای پەروەردگار سەیرمانەکە و قسەشی لەگەڵەکە، ئللا ئەلەم بابەتە نەبێ کەسێک قاتل بێ بە قەستی کەسێک بکوژێ، خوای پەروەردگار نە قسەی لەگەڵەکە و نە سەیری ئەکا، چونکە مطرود من رحمة الله. لە کۆتاییشا وأعد له عذابا عظیما، خوای پەروەردگار سزایەکی زۆر گەورەی بۆ ئەو کەسانە داناوە کە کاتێ ئەوها قەتل ئەنجامەدەن، یعثون فی الارض فسادا، ناخۆشی و دڵتەنگیەکەنە ناو خەڵکەکەوە، دڵی موسڵمانان تێک ئەدەن، عەشرەتێک عاجز ئەکەن، مناڵ بێ باوک ئەکەن، ئافرەتێک بێوەژن ئەکەن، جەرگی دایک و باوکێک ئەسوتێنن، دڵتەنگی هەتا هەتایی هەتا ئەو عایلە بمینن دڵتەنگی کاتە ئەو ماڵەوە.